فی ظلمات لەوێ چی ئەگرێتەوە؟ حیرە یەعنی گومان کردن، شەک دروست بوون، بێ باوەڕی و ئیلحاد و کوفر، ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی قال رب لم حشرتنی اعمی وقد کنت بصیرا قال کذلک اتتک آیاتنا فنسیتها وکذلک الیوم تنسی. ئەوە لە ڕۆژی قیامەتە. خوای پەروەردگار ئەفەرمێ لە باسی دونیا ئەفەرمێ، ومن اعرض عن ذکری، هەر کەسێک لە قورئانەکەی من، لە یادی من، لە ئیسلامەتیەکەی من دوور کەوتەوە، فان له معیشە ضنکا، ژیانێکی زۆر تەسک و تروسک و ناخۆش و ناڕەحەتی هەیە، با لە ئەوروپاشا بژی، خۆ گەورەترین نیسبەتی ئینتیحار لە کوردستان نیە، گەورەترین نیسبەتی ئینتیحار ساڵەهای ساڵە لە سویدە، لە وڵاتێکی پڕ تەکنۆلۆجی و پێشکەوتوو ئینسان ماندوو نابێ. خانوویەک سێ قاتە یا چوار قاتە بۆ مەسعەد بۆی سەرەکەوی 10 کیلۆ شت دەگری بەدەستەوە عەرەبانە هەیە پارەی تێکەیت و وەریگری دوای پارەکەشت وەرەگریتەوە هیچ ناڕەحەتیەک نیە لە سەفەر کردنتا لە هاتوچۆ کردنتا لە خواردنا هەموو میوەیەک هەموو ڤیتامینی تەواوە هەموو شتێکی متەکامیلە ئیش بکەی نەکەی پارە وەرەگری پارەت ئەدەنێ کە بژی ئەی بۆ گەورەترین نیسبەتی ئینتیحار لەوێیە؟ ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی لە ڕۆژی قیامەتیشا خوای پەروەردگار ئەفەرموێ بە کوێری حەشری ئەکەمەوە ئنجا هاواری لێ هەڵەسێ ئەڵێ یاڕەبی خوایە خۆ من لە دنیایە چاوم ساغ بوو بۆ ئەکوێرم ئەفەرمێ کذلک اتتک آیاتنا فنسیتها ئەوە ئاوا بوو ئایەتەکانی ئێمە ئەو قورئانە ئەو پەیامە جوانە و ڕێبازی ئیسلامەتیەت بۆ هاتبوو خۆت کوێر کرد لە بەرامبەریا، وەرت نەگرت، جوێن نەدایە، خۆت بە فەیلەسوف ئەزانی، خۆت زۆر بە پێشکەوتووخواز ئەزانی، هی ئەم موسڵمانانت بە کۆنەپەرستی ئەزانی، تخوا عەیب نیە من بڕۆم قورئان بخوێنمەوە؟ تخوا عەیب نیە وە فڵان کەس ئوستازی جامیعەیە نات ناچێ نایەوێ قورئان بخوێنێت؟ ئەوە هەمووی فەلسەفەی وشک و بەتاڵن، لە قیامەتا دوایی ئەیبینێتەوە نەتیجەکەی، اتتک آیاتنا فنسیتها فکذلک الیوم تنسی. یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا ئا ئەمەی کە خوای گەورە ئەفەرموێ ذهب اللە بنورهم ئنجا ئەفەرموێ صم بکم عمی کەڕن لاڵن کوێرن فهم لا یرجعون جارێکی کە ناگەڕێنەوە بۆ پەیامی ئیسلام ان الذین آمنوا ثم کفروا فطبع علی قلوبهم فهم لا یفقهون ئیتر خوای گەورە مۆرە نێ بە دڵیانەوە جارێکی کە ناگەڕێنەوە بۆ پەیامی ئیسلامەتی بەچی ڕێگای هیدایەت سێ ڕێگایە وەکو ئیمام ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ لە تهذیب مدارج السالکین ئەفەرموێ یان بە ڕێگای زمانیەتی ئەپرسێ و جواب وەرەگرێ یان بە ڕێگای گوێچکەیەتی دانیشتوە گوێی لێیە یا بە ڕێگای چاو و دڵیەتی بە هۆشیەتی بەم ڕێگایانەوە ئینسان هیدایەت وەرەگرێ ئەو ئەفەرموێ صم بکم عمی فهم لا یرجعون ئەمە ئوسلوبی قورئانە باسەکە یەکەم جار صیفەتی مونافیقەکان باسەکە ئەفەرموێ اذا لقوا الذین آمنوا قالوا آمنا واذا خلوا الی شیاطینهم قالوا انا معکم انما نحن مستهزئون باسیان ئەکا پێیان ئەڵێن لا تفسدوا فی الارض قالوا انما نحن مصلحون باسی ئەوانە هەمووی ئەکا بۆ ئەوەی ئینسانی موسڵمان خۆی قیاس کا، خۆی ئەمانە ببینێ، بەو لەبەر تیشکی ئەو ئایەتانە وردە وردە خۆی ڕاست کاتەوە، ئەنجا دوایی ئەو میسالەش دێنێتەوە، مثلهم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حوله ذهب اللە بنورهم وترکهم فی ظلمات لا یبصرون، ئەمەیە ئوسلوبی ئیعجازی قورئانی.